بەڕێزانم سڵاوتان لێبێ سەعات حەوتە و کورسات تەندروستی گەڕاوینەتەوە لاتان بە پێشکەشکردنی بڕگەیەکی جیاواز و گرنگی بابەتی ڕۆژیش ئەمڕۆ ئەم دوو ڕاسانەیەکمان گرتووە بۆ باسکردنی یەکێک لەو دیاردانەی کە لەناو بەشێک لەناو خەڵکا باوە و یەکێکە لەوانەی کە خەم و خەفەتێکی دەروونی زۆرە یا بۆ کەسێک کە تووشی ئەم نەخۆشییە بێ هیوادارین لە هەموو لایە بەدوور بێ و تا ئەخیر لەگەڵمانا بن تا بزانین چین هۆکارەکانی و شێوازی خۆپارێزی و بەدووربوونیش لەمە چییە. ڕاسان سڵاو لێ بێ چۆنی؟ سڵاو لێ بێ ڕاسان تەندروستی باشە زۆر شکر باشم هەموو لای باشن؟ زۆر باشین یەخوا باش بی هەر باش ئیشەڵا بی تۆش. خۆشەویستانم سڵاوتان لێ بێ هیوادارم ئێوەش هەموو کات دڵخۆش و تەندروست باش بن ئەم ئێوارەیەش لەگەڵ هاوکارم ڕاسان گەڕاینەوە بۆ خزمەتتان و هیوادارین ببینەوە میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان و ئەمڕۆش کۆمەڵێ بڕگە و بابەت و زانیاری تازەتان پێ بەخشین و بتوانین کەمێ سوودتان پێ ببەخشین. جا وەکو ڕاسانیش ئاماژەی پێیا لە ئەمڕۆیا باس لە کێشەیەک لە کێشەکان ئەکەین کە کێشەی ڕواڵەت و دەرکەوتنە و بە تەنهاش بەس کێشەی ڕواڵەت و دەرکەوتنە بۆ دروست ناکا لە هەمان کاتا ئەگەر پشتگوێ بخرێ زۆر کێشەی ترێ بۆ دروست ئەکا. ئەمڕۆ لەسەر بابەتی دەردەڕێوی ئەڕۆین یەکێک لە حاڵەتەکانی باس لە دەردەڕێوی ئەکەین دەردەڕێوی چییە؟ بۆچی تووشمان ئەبێ؟ کێن ئەو کەسانەی کە لە مەترسی زیاتران توش بن، چارەسەرەکانی چییە، مەترسی پشتگوێخستنی حاڵەتەکانی چییە؟ بەدڵنیایەوە پزیشکی پسپۆرمان تایبەت بە بابەتەکە لەگەڵە و یەکە بە یەکەی پرسیارەکانمانی ئاراستە ئەکەین و ئەمڕۆ لەگەڵمانا بن بۆی بە ورد و درشتی وەڵامی پرسیارەکانتان بەینەوە. جا ڕاسان بەدواداچوونێکم بۆ ناوەکەی کرد لەلام سەیر بوو وتم زانم بۆچی پێی وترێ دەردە ڕێوی بۆ ڕێوی؟ چەند بیروبۆچوونێکی جیاواز هەبوو، بەڵام ئەوەی کە لە هەمووی زیاتر باوەڕپێکراوە ئەڵێن لە کۆنا یۆنانیەکان پێیان وابووە ئەم جۆرە نەخۆشیە پەڵە پەڵەیە لەبەرەی نەخۆشی دەردەڕێوی چەند پەڵەیەکی جیاوازی نەمانی سەلکی مووەکان و قژە لەو شوێنەیە ئەڵێن ئەم نەخۆشیە لە نێو ڕێویە هەبووە و بۆیە ئەم جۆرە چواندنیان کردو توانە لە دەردێکی لەو دەردەی ڕێویە چی ئەم نەخۆشیە یەکێک تر لە بیروبۆچوونەکان باس لەوە ئەڵێ ئەکرێ ئەم ڤایرۆس و میکرۆبی کە ئەبێتە هۆکاری ئەم نەخۆشیە لە ڕێگەی ڕێویەوە گوازرابێتەوە، بەڵام ئەم نەخۆشیە بنەچە و ڕاستی ئەم نەخۆشیە ڤایرۆسی و بەکتریایی نییە. لە ڕاستیا ئەم نەخۆشیە بریتیە لە تێکچوونی کۆئەندامی سیستەمی بەرگری جەستەی مرۆڤ خۆی. جا وەک ڕاسان باسی کرد ئەم نەخۆشیە نەخۆشیەکی ڕواڵەتیە، یانی بە ڕووکەش و بە قژ و بە شێوەی کەسەکەوە دەرەکەوێت، بەڵام یەک نیشانەی زۆر گرنگی هەیە. کاتێک ئەم نەخۆشیە بە کەسێکەوە بینرێ، ئەمە نیشانەی ئەوەیە سیستەمی بەرگری ئەم کەسە جۆرێک لە ناڕێکی تیایە، ئەگینا بۆ سیستەمی بەرگری خۆی پەلاماری سەلکی مووەکان با و لەناویان بەرێ و تووشی ئەو پەڵە کەچەڵیەی بکا. کەواتە بێ کێشەیەک لە سیستەمی بەرگریا هەبێ کاتێک کە ئەچیتە لای پزیشکی پسپۆڕ ئەو گومانی بۆ بابەتی خوانەخواستە خراپتری ئەو نەخۆشیانە ئەچێ کە پەیوەندی ڕاستەوخۆیان بە کۆئەندامی بەرگریەوە هەبێ. جا بۆیە لەگەڵمانا بن تا وردەکاری ئەم نەخۆشیە بزانین و دوایش پزیشکی پسپۆڕان لەگەڵای بێگومان وەڵامی پرسیارەکانمان سەبارەت بەم نەخۆشیە هاتەوە. بەدڵنیایەوە جا ڕاستم بە تەنیاش هەر ئەوە نییە کە بە تەنها پەڵەیەک لەسەرا هەبێ ئەکرێ لە ڕیشا هەبێ یاخود لە هەر شوێنێکی تری دەم و چاو و ئەو شوێنانەی کە مووی جەستەیان تیایە جا وەکو هەموو ڕۆژێکیش کۆمەڵێ بڕگە و بابەت و تایبەت و هەواڵی تایبەتمان بە بابەتەکە ئامادەیە یەکەم هەواڵیشمان تایبەتە بە دەردەڕێوی خودی دەردەڕێوی خۆی چییە و هۆکارەکانی توشبوونی چییە؟ وەکو ڕاسانیش ئاماژەی پێیە، یەکێک لە هۆکارەکان و سەرەکیترینیان ئەو کۆئەندامی بەرگریی خۆتە کە هێرش ئەکاتە سەر خانەکانی سەلکی موو. جا بە زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. توێژینەوەیەکی نوێ و بەرفراوان کە لەلایەن زانکۆی کۆڵۆمبیا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجامدراوە، وردەکاری نوێ لەسەر میکانیزمی توشبوون بە نەخۆشی دەردەڕێوی دەخاتەڕوو کە تیایدا مووی سەر یاخود جەستە بە شێوەی بازنەیی هەڵدەوەرێت. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی هەشت ساڵ لەسەر هەزاران نەخۆش ئەنجام دراوە، دەری دەخات کە ئەم حاڵەتە تەنها کێشەیەکی پێستی نییە، بەڵکو تێکچوونێکی ئاڵۆزی کۆئەندامی بەرگرییە. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان، کۆئەندامی بەرگری جەستە بە هەڵە هێرش دەکاتە سەر ڕەگی مووەخانەکان، ئەمەش دەبێتە هۆی وەستانی گەشەی مووەکە و هەڵوەرینی خێرای. توێژینەوەکە دەریخستووە کە جۆرە خانەیەکی بەرگری بە ناوی خانەکانی تی بەرپرسە لەم هێرشە. کاتێک ئەم خانانە لە دەوری ڕەگی مووەکە کۆدەبنەوە، دەبنە هۆی ناردنی ئاماژەی هەوکردن کە ڕێگری لە دابەشبوونی خانەکانی موو دەکەن. جا داتاکان ئاماژە بەوە دەکەن کە هۆکارە جینەتێکەکان ڕۆڵی سەرەکی دەگێڕن، چونکە نزیکەی لەسا بیستی تووشبووان کەسێکی نزیکیان هەمان کێشەی هەبووە، ئەمەش دەیسەلمێنێت کە بازدانی جەنەتیکی لە جەستەدا ژینگەیەک دروست دەکات کە کۆئەندامی بەرگری زیاتر هاندەدات بۆ هێرشکردنە سەر مووەکان. دکتۆرە ئەنجێلا کریستیانۆ کە پسپۆڕی بواری جێنەتیک و سەرپەرشتیاری توێژینەوەکەیە دەڵێ، ئێمە تێبینیمان کردووە کە لە کاتی تووشبوون بە دەردەڕێوییە ڕەگی مووەکان نامرن، بەڵکو دەچنە دۆخێکی سڕبوون یان خەوتنی قووڵەوە. کێشە سەرەکییەکە لەوەدایە کە کۆئەندامی بەرگری ڕێگەیان پێنادا بگەڕێنەوە بۆ باری ئاسایی خۆیان. دۆزینەوەی ئەو ڕێڕەوە کیمیایانەی کە ئەم هێرشە ڕێکدەخەن یارمەتیدان دەدات لە داهاتووە کە چارەسەری بایۆلۆژی وردتر بدۆزینەوە کە تەنها ئەو خانە تێکدەرانە بپێکن بێ ئەوەی زیان بە هەموو کۆئەندامی بەرگری بگەیەنن. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دۆخەش پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە بە دیاریکەوتنی هەر پەڵەیەکی بێ موو لەسەر یاخود ڕیشدا پێویستە دەستبەجێ سەردانی پزیشکی پسپۆڕ بکرێت، هەروەها جەخت دەکرێتەوە کە ئەم نەخۆشییە گوازراوە نییە، پێویست ناکا نەخۆشەکە گۆشەگیر بێت چونکە باری دەروونی جێگیر یارمەتیدەرێکی گەورەیە بۆ سەرکەوتنەکانی چارەسەرەکان. ئازیزانم یەکێکی تر لە خاڵەکان کە لەم توێژینەوەیە ئاماژەی بەوەیە کە لە سا بیستی ئەو کەسانەی کە تووشی ئەم حاڵەتە بن لە جێنێتیکی و لە باوانیەوە یەکێکی کەیان توش بووە واتە ئەگەر کەسێک لە ئێوە تووشی ئەم حاڵەتە بوو بێت ئەبێت چیرۆکی خێزانەکەت وەرگری بزانن ئایا کەسی تر لەم خێزانەکەتا تووشی ئەم حاڵەتە بووە یاخود نا و ئەگەر پشتگوێی بخەیت حاڵەتەکە لەوانەیە زیاتر کا بۆیە ئەگەر یەکێک لە هەر ڕووتانەوەیەک یاخود هەر کەوتنێکی موو و داخورانێکی مووت لە بەشی سەر یاخود ڕیشە یاخود لە هەر شوێنێکی کەی موویا هەیە پێویستە یەکسەر سەردانی پزیشکی پسپۆڕ بکەیت تایبەت بە بابەتەکە بۆ ئەوەی دەستنیشانی حاڵەتەکە بکات بزانێت هۆکارەکەی چییە ئایا کۆئەندامی بەرگری خۆتە کە هێرشی کردووەتە سەر خانەکانی موو کە وای لێکردووە جۆرێک لە خەوتن و مردن بۆ نەک مردن بورە جۆرێک لە خەوتن بۆ خانەکانی موو دروست کات کە بەدڵنیایەوە چارەسەری هەیە بەڵام ئەگەر پشتگوێ نەخرێت خۆ ئەگەر پشتگوێ بێگومان. خرێت بەدڵنیایەوە خراپتر ئەبێ جا حاڵەتەکەی هەر ڕاستە. وەکو ئەوەی خۆت باست کرد ئەو دۆخەی کە ئەڵێ ئەم خانە بەرگریانە واکەن ئەم دۆخی سەلکیمۆ بچێتە دۆخێکی سڕبوونەوە بەڵێ. یاخود خەوتنەوە نەک مردن و لەناوچوونی تەواو کە ئەمە خودی خۆی ئەمە خەبەرێکی خۆشە لەم هەواڵەی لەبەرئەوەی ئەمە ئاماژەیە بۆی کە ئەکرێ ئەم مووە دووبارە دروست بێتەوە لەم شوێنەیا جا کێشە گەورەکە ئەوەیە ڕاسان لێرەیا کاتێ تۆ مامەڵە لەگەڵ سیستەمی بەرگری نەخۆشەکەیا ئەکەی بەڵێ. ئەگەر بێت و چارەسەرێ دەرمانێکی بەیتێ سیستەمی بەرگری دابەزێنی ئێ یەک دنیا کێشەی تری بۆ دروست ئەبێ ڕاستە. ئەو هەموو نەخۆشیە هەناویەی کە بە هۆکاری دابەزینی مەناعە و سیستمی بەرگری مرۆڤەوە دروست ئەبێ هەموویان بەهێز ئەبن و سەر هەڵێن و ئەمە ئەبێتە دەرفەتێ بۆ ئەوان کە لەم جەستەیا دروست ببن بۆیە ئەبێ زۆر بە وردی پزیشک مامەڵە لەگەڵ ئەم ڕاستە بابەتەیا بکا بەدڵنیام. جا با کۆمەڵێ وێنە ببینین ئەگەر هاوکارانم لەگەڵما بن سەبارەت بەوەی کە دەردەڕێوی چۆن خۆی پیشانەیا لەسەر بەڵێ. قژی نەخۆشەکە و سەر سەری نەخۆشە وەک ئەبینن لەم وێنەیەیا پەڵەیەکی بێ موو لە بەشی بەڵێ. پشتەوەی سەری نەخۆشەکە دەرکەوتووە کە ئەگەر زۆر وردتر ببینەوە لەم جۆرە وێنانە سەلکی مووەکەش تەنانەت زۆر جار دیار نییە ئەمە مانای ئەوەیە کە ئەم نەخۆشییە لە ڕەگەوە مووەکە برینارەکە. کۆمەڵێ وێنەی ترمان هەیە گەر بۆمان بخەنە سەر وێنەی داهاتوو ئەمیش هەر سەبارەت بەم باسە بەڵام وەک لەمەیا بینن ڕاستان ئەمە زۆر جیاوازە باش ئەمە یەکێکە لەو نەخۆشانەی کە ئەگەری هەیە زۆر بە بەقوەتی نەخۆشیەکە لێی بەڵێ یابێ زۆر بۆیە زیاتریش هێندەش بڵاو بڵاو بۆتەوە بەڵێ ڕاستە زۆر بڵاو بۆتەوە ئەکرێ یەکێ لەو هۆکارانە پشتگوێ خستن بێ ڕەنگە ڕاستە نەخۆشەکە یەکەم جار پەڵەیەکی بچووک بووبێ گوێی نەیابێتێ وتبێتی بەڵێ هەر پەڵەیەکی بچووکە و لە قژم ڕۆشتووە بەڵام دواتر ئاوها بڵاو بووبێتەوە وێنەیەک تریشمان هەیە کە هەمیشە بەراوردکارییەکمان بۆ کە لێرەیا ئەبینن ئەمە سەرەتا چۆن بوو و دواتر چۆن گۆڕاوە یانی ئەمە خۆی ئەوە بوو کە تۆ باست واتە کرد پێشتر و دواترەکەیەتی بەڵێ ئەمە ڕاستە؟ پێشتر و دواتری ئەو گۆڕانکارییە زۆرەیە کە نەخۆشەکە پشتگوێی خستووە بەڵێ. پەڵەیەکی بچووک بووەتە دەرئەنجامی ئەوەی کە یەک کۆمەڵ پەڵەی تر دروست ڕاست. بێ و ئەم پەڵانە دواییش یەکیان گرتووە وەکوو پەڵەیەکی گەورەتر دەرەکەون. ڕاستە. جا بە دڵنیایەوە باری دەروونی کەسەکەش زۆر گرنگە ڕاسان لێرەیا چونکە وەک لە توێژینەوەکەیا ئاماژەی پێیا باری دەروونی کەسەکان و باشترکردنی و واتە بڕوا بەخۆبوونی کەسەکە دوو ئەوەنە یارمەتیدەرە بۆ باشترکردنی چارەسەرەکان. جا یەکێکی تر لە هەواڵەکانمان ڕاسان باس لەوە ئەکا کە ئەو کەسانەی کە باری دەروونیان با بۆ نمونە هۆرمۆنی کۆرتیزۆڵیان زۆر زۆر بەرزە بە بەردەوامی لە سترێس و قەلەقی و کێشەیەکی زۆر زۆران لە ژیانیانە کە هۆرمۆنی کۆرتیزۆڵیان بە ئاستێکی زۆر لە بەرزیایە تووشی ئەم دەردە ئەبن تووشی ئەم حاڵەتە ئەبن جا ئەمیش بە دڵنیایەوە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ باری دەروونی کەسەکە کە بەردەوام هۆرمۆنی کۆرتیزۆڵی لە بەرزبوونەوەیە بۆیە یەکێک لە ئاسانکاریەکان بۆ چارەسەریش ئەوەیە کە کەسەکە بڕوا بە خۆبوونی باشتر بێت و بتوانێت باری دەروونی خۆی باشتر بکات جا ئەکرێ باری دەروونیش یەکێ بێ لە هۆکارەکان بۆ تووشبوون یەکێ بێ لە یارمەتیدەرەکانی هۆکارەکان بۆ تووشبوون بەم حاڵەتە با زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. توێژینەوەیەکی هاوبەش لە نێوان زانکۆی هارڤەرد و پەیمانگای ماکس پلانک پەیوەندییەکی ڕاستەوخۆ و ترسناک لە نێوان گوشاری دەروونی قورس و سەرهەڵدانی نەخۆشی دەردەڕێوی دەدۆزێتەوە. ئەم توێژینەوەیە کە لە گۆڤاری نەیچەر بڵاوکراوەتەوە، ڕوونی دەکاتەوە کە چۆن هۆرمۆنی کۆرتیزۆڵ کە بە هۆرمۆنی فشار دەناسرێت، دەبێتە هۆی تێکدانی هاوسەنگی بایۆلۆژی لە ڕەگی مووەکاندا. لێکۆڵینەوەکە ئاشکرای دەکات کە کاتێک مرۆڤ ڕووبەڕووی فشارێکی دەروونی درێژخایەن ئەبێتەوە، ئاستی کۆرتیزۆڵ لە خوێنا بە بەرزی ئەمێنێتەوە. ئەم هۆرمۆنە کاریگەری نەرێنی لەسەر ئەو خانە بنچینەییانە هەیە کە بەرپرسن لە نوێبوونەوەی موو. لە ژێر گوشاری زۆرا ئەم خانانە توانای دابەشبوونیان لە دەست ئەدەن و دەچنە قۆناغی وەستانەوە. جگە لەوەش گوشاری دەروونی دەبێتە هۆی چالاککردنی سیستەمێکی دەماری تایبەت لە دەوری ڕەگی مووەکان کە مادە کیمیایەکان دەردەدات و سەرنجی خانە بەرگرییەکان ڕادەکێشێ بۆ ئەو ناوچەیە. ئەمەش زەمینە خۆشەکا بۆ ئەوەی کە کۆئەندامی بەرگری وەکو تەنێکی نامۆ مامەڵە لەگەڵ مووەکانا بکات و دەست بە وەرداندنی بکا. دکتۆر ڕیچارد گالۆ، یەکێک لە توێژەرە باڵاکانە و ئاماژە بەوە دەکات، گوشاری دەروونی تەنها هەستێکی ناخۆش نییە، بەڵکو زنجیرەیەک کارلێکی کیمیایی توندە کە دەتوانێت قوفڵی گەشەی مووەکان بکات. جا ئێمە تێبینیمیان کردووە کە زۆرێک لەو کەسانەی بەدەست دەردەڕێوییەوە دەناڵێنن، چەند مانگێک پێش دەرکەوتنی نیشانەکان، ڕووداوێکی ناخۆش یاخود گوشارێکی دەروونی گەورەیان تێپەڕاندووە. ئەمە ئەوە دەسەلمێنێت کە پێست و موو ئاوێنەی ڕاستەقینەی باری دەروونی مرۆڤەکانن. بۆ پاراستنی پێست و موو لەم مەترسییە، پزیشکان پێشنیار دەکەن کە وەرزشکردن و خەوی ڕێک و دوورکەوتنەوە لە سەرچاوەکانی دڵەڕاوکێ تەنها بۆ تەندروستی مێشک نین، بەڵکو ڕێگەیەکیشن بۆ پاراستنی مووەکان لە هەڵوەرین. هەروەها ئامۆژگاری دەکرێ کە لە کاتی هەستکردن بە فشاری زۆر، تەکنیکەکانی هەناسەدانی قووڵ و یۆگا بەکاربهێنرێن بۆ دابەزاندنی ئاستی کۆرتیزۆڵ، چونکە پاراستنی ئارامی ناوەکی ڕێگری دەکات لەوەی کە کۆئەندامی بەرگری جەستە هەڵە بکات و هێرش بکاتە سەر خۆی. جا ئێستا ئازیزان بە شێوەیەکی گشتی باس لە کۆئەندامی بەرگری ئەکەین کۆئەندامی بەرگری و بە شێوەیەکی گشتی ئەو هۆرمۆنانەی کە لە کاتی کۆئەندامی بەرگریە ئەبنە هۆکاری ئەوەی کە خراپتر ببێ وەکو کۆرتیزۆڵ بە نمونە کۆرتیزۆڵ یەکێکە لەوانەی کە لە کاتی گوشارە دەروونیەکانا زۆر بەرزەبێتەوە ئەبێتە هۆکاری ئەوەی ئەم کۆئەندامی بەرگریە لە دەوری خۆی کۆبکاتەوە بە شیوەیەکی هەڵە هێرش بکاتە سەر ئەو خانەی جەستەیی کە بەشێکە لە خۆت واتە نە میکرۆبە نە ڤایرۆسە نە بەکتریایە نە نەخۆشیە نە شێرپەنجەیە بەڵکو بەشێکە لە جەستەی خۆت فیسیۆلۆژی کارکردنی شێوەیەکی ئاسایی جەستەی خۆتی هەیە، بەڵام ئەم خانە بەرگریە هێرش ئەکاتە سەری. یەکێک لەو هۆکارە گەورانە وەک لەم هەواڵەیا باسی کرد، بابەتی گوشاری دەروونی و تێکچوونی لایەنی دەروونیە. یەکێک لە تازەترین توێژینەوەکان باس لەوە کە ڕاستە ئەڵێ ئەو کەسانەی کە لایەنی دەروونیان خراپە زۆرترین ئەبێ ئامادەباشی بۆ خۆیان بکەن لەبەرەوەی ئەگەری تووشبوون بەو نەخۆشیانەی کە کۆئەندامی بەرگری جەستەی خۆت ئەیکاتە سەر خۆت زۆر زۆر ئەبێ ئیتر یەکێک لەوانە بێگومان ئەم نەخۆشی دەردە ڕێویەیە نەخۆشیە هەناویەکانمان هەیە نەخۆشیە درێژخایەنەکانی هەوکردنی ڕیخۆڵەکانمان هەیە کەمانە بە شێوەیەکی گشتی هەمووی هۆکاری پەلاماردانی سیستەمی بەرگری جەستەی خۆتن بۆ سەر جەستەی خۆت. جا ڕاستان لەوانەیە زۆر کەس هەبێ پشتگوێی حاڵەتە ببورە پشتگوێی حاڵەتە دەروونەکانی خۆی بکات ئەگەر بۆ نمونە هەر سترس و قەلەقی و دڵەڕاوکێ و ڕاڕاییەکی هەبێ لە ژیانی خۆیان لەوانەیە پشتگوێی بخا بەڵام ئەگەری هەیە ئەمە، ئەم سترێس و ڕاڕاییە هۆکارێک بێت، یەکێک بێت لە هۆکارەکان بۆ ئەوەی تووشی زۆرێک لە نەخۆشەکانە بکات، جا بەوەی نەخۆشەکانی دڵ بێ، نەخۆشەکانی وەکو ڕاسان باسی کرد هەناوەکان و کۆئەندامەکانی تر و لە هەمان کاتیشا بۆ پێست و بۆ ڕەگی مووەکانیشمان کە ئەمیش یەکێکە بۆ ئەوەی کە لە ژیانی ڕۆژانەمانا زۆر سترێس و ڕاڕای و قەلەقیمان هەبێت هۆکار بکاتە کاریگەری بکاتە سەر پێستمان و هەم لە کاتیشا ڕەگی مووەکان و مووەکان و قژ و ڕیشیشمان لە هەمان کاتا بۆیە زۆر زۆر گرنگە لەگەڵ ئەوەی کە ئاگاداری هەر کۆئەندامێکی تری جەستەمانین بۆ نموونە چۆن ئاگا ئاگاداری چاومانین ئاگاداری دڵمانین ئاگاداری ئەندامەکانی ترمانین ئاواش ئاگاداری باری دەروونیمان بین چونکە خراپکردنی باری دەروونی هەر خراپبوونێک لە باری دەروونیە هۆکارە بۆ ئەوەی هەر ئەندامێکی تر خراپ بکات و هەر نەخۆشیەک هەر حاڵەتێکی تر هەتبێت و خراپتری بکات بەداخەوە. بەڵێ جا ڕاستان جگە لە پێش توشبوونی حاڵەتەکە کاتێک کەسێک تووشی دەردە ڕێویە بێ یەکێک لەو شتانەی کە لە سەرەتایە زیانی بەرەکەوێ لایەنی دەروونی ئەو نەخۆشەیە لەبەری بەڕاستی هەموومان کاتێک کە لە ماڵ یینە دەرەوە خۆمان ئامادەکەین بۆ ڕۆژەکە ئەگەر جلێکی جوان بپۆشین و خۆمان بە ڕێکی ئامادەکەین لایەنێکی دەروونیمان بەهێزترە بێ و بە دڵخۆشی ئەچینە دەرەوە بڕوا بەخۆبوونمان زۆرترە بێ جا قژ و ڕیش و ڕوخسار یەکێکن لەو شتانەی کە ئاوێنەی دەروونی مرۆڤن. ئەگەر بە جوانی ئامادەی کەیت و جوان ڕێکی بخەی، ئەبێتە هۆکاری ئەوەی کە دەروونە مورتاح بێ، کە هەست بە بڕوا بەخۆبوون کەی کاتێ چیتە نێو ڕاست. خەڵک و ناو کۆمەڵگاوە. بۆیە زۆر گرنگە چارەسەری ئەم نەخۆشیانە و پزیشکی پسپۆڕیش لایەنی دەروونی فەرامۆش نەکا، لەبەرئەوەی یەکێکە لە پایە گرنگەکانی ئەوەی کە ئەم نەخۆشیە وردە وردە زووتر چاک ببێتەوە. ئەچمە لای یەکێک لە هەواڵەکانی تر کە باس لە جۆرێک لە ڤیتامینەکە کە ساڵانێک پێمان وابوو ئەم ڤیتامینە تەنها سوودی بۆ لایەنی ئێسک و مۆخ و ماسولکەکانمان هەبووە، بەڵام ئێستا ئەم ڤیتامینە سەلمێنراوە کە بۆ ئەم جۆرە نەخۆشیانە کە وەکو نەخۆشی دەدەڕێ و نەخۆشیانەی کە وابەستەی کۆئەندامی بەرگریە زۆر سوودی هەیە. با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و ناوەڕۆکەکەی وەربگرین. فەرموون. توێژینەوەیەکی نوێ کە لەلایەن ئەکادیمیای ئەوروپی بۆ نەخۆشییەکانی پێست ئەنجامدراوە، زانیاری گرنگ لەسەر پەیوەندی نێوان سیستەمی خۆراکی نەخۆش و دەردەڕێوی ئەخاتەڕوو. توێژینەوەکە جەخت دەکاتەوە کە کەمیی هەندێک توخمە خۆراکییە سەرەکییەکان بە تایبەتی ڤیتامین دی و زینک، ئەگەری تووشبوون بەم نەخۆشییە خۆبەرهەڵستکارانە بە ڕێژەی 45% زیاتر ئەکات. بەپێی داتا کۆکراوەکان، ڤایتامین دی تەنها بۆ ئێسک گرنگ نییە، بەڵکو ڕێکخەرێکی سەرەکییە بۆ کۆئەندامی بەرگری. ڕەگی مووی خانەکان خاوەنی وەرگری تایبەتی ڤایتامین دین. کاتێک ئاستی ئەم ڤایتامینە لە جەستەدا دادەبەزێت، کۆئەندامی بەرگری تووشی جۆرێک لە سەرلێشێوان دەبێت و ناتوانێت جیاوازی لە نێوان خانە تەندروستەکان و تەنە نامۆکاندا بکات. هەروەها توێژینەوەکە دەریخستووە کە کەمبوونەوەی ئاستی، فێریتین، ئەبێتە هۆی لاوازبوونی ڕەگی مووەکان و وایان لێیەکا زیاتر هەستیار بن بەرامبەر بە هەر هێرشێکی بەرگری. ئەم کەمییە خۆراکیانە وەک هاندەرێک کار ئەکەن بۆ کاراکردنی ئەو جینانەی کە بەرپرسن لە هەڵوەرینی موو بە شێوەی دەردەڕێوی. دکتۆر ماریا دۆمۆنت، پسپۆڕی خۆراک و پێستە و دەڵێت، ئێمە بینیومانە کە زۆربەی ئەو نەخۆشانەی دەردەڕێوییان هەبووە، ئاستی ڤایتامین دی لە خوێنیاندا زۆر لە خوار ئاستی پێویستەوە بووە. جا سیستمی خۆراکی هەژار بە دەوڵەمەن و پڕۆتینەکان، ژینگەیەکی لاواز بۆ مووەکان دروست دەکات. کاتێک جەستە لە ناوەوە برسی بێت، یەکەم شوێن کە قوربانی پێدەدات پێست و مووەکانە، چونکە وەک ئەندامی سەرەکی بۆ مانەوە نامێنێتەوە. چاککردنەوەی سیستمی خۆراک دەتوانێت کاریگەریی چارەسەرە پزیشکییەکان خێراتر بکات. پسپۆڕان ڕێنمایی دەدەن کە هاوڵاتیان ساڵانە پشکنینی خوێن بۆ ئاستی ڤیتامینەکان ئەنجام بەن. خواردنی ماسی، هێلکە، چەرەسات، و سەوزە گەڵاتۆخەکان ئەتوانێ یارمەتیدەر بێ لە پاراستنی پیازچەکانی موو. هەروەها ئامۆژگاری دەکرێ کە وەرگرتنی تەواوکەرە خۆراکیەکان تەنها لە ژێر چاودێری پزیشک بێ. چونکە بەرزبوونەوەی زۆری هەندێک ڤیتامینیش لەوانەیە دەرەنجامی پێچەوانەی هەبێ. پاراستنی هاوسەنگی کیمیایی جەستە یەکەم هەنگاوە بۆ ڕێگری لە هەر تێکچوونێکی بەرگری کە ببێتە هۆی وەرینی موو. ئازیزانم یەکێکی تر لە خاڵەکانی کە لەم توێژینەوەیە ئاماژەی پێیە ئەو کەسانەی کە سیستمێکی خۆراکی هەژاریان هەیە بە خۆراکە پڕۆتینەکان و ئەوانەی کە دەوڵەمەندن بە ڤایتامین و پڕۆتینەکان ئاماژەی بەوە ئەیاوە کە ئەو کەسانەی کە خواردنێکی باش ناخۆن لە ژیانا یەکەم شوێن کە زەرەریان پێگا پێست و مووەکانیانە جا هەر یەکە لە ئێمە پێمان خۆشە پێستێکی جوان و ڕەونەقدارمان هەبێ و لەگەڵیشیا قژێکی پڕ و موویەکی بە قوت و بەهێزمان هەبێت کە بە دڵنیایەوە بەشێکی لە جوانی جەستەمان ڕائەگرێ. جا لێرەیا ئەم توێژینەوە ئاماژەی بەوەش یاوە کە ئەو کەسانەی کە شێوازێکی خواردنی ناتەندروستیان هەیە لە ژیانیانا بۆ نموونە زۆر کەس هەیە ئێستا سیستمێکی خۆراکێکی تایبەت پەیڕەوەکا بۆ دابەزاندنی کێشیان کە ئەگەری هەیە یەکێک لەم خۆراکانەی لە توێژینەوەکەیا ئاماژەی پێیە تەرکی بکات. ڕاستان لەوانەیە زۆر کەس هەبێ بە هیچ شێوەیە هێلکە نەخوایە، بە هیچ شێوەیەک مریشک و گۆشتی سوور و هەنێک کەسمان هەیە کە بە تەواوەتی خۆیان ڕووەک خۆرن بە هیچ شێوەیەک مریشک و گۆشتەکان ناخۆن. ئەمە هۆکارە بۆ ئەوەی کە بەشێک لە ڤایتەمینەکان لە جەستەیانا کەم بێتەوە کە بە دڵنیاییەوە کاریگەری دروست دەکات بۆ حاڵەتێکی تر بۆ نەخۆشێکی تر. یەکێک لەو شوێنانەی کە کاریگەری تایبەتی لەسەری هەیە پێست و قژمانە بە دڵنیاییەوە. بەڵێ بێگومان وەک خۆ باسە کرد مرۆڤ بۆ دروست بووە کە لە هەموو نیعمەت و لە هەموو خواردنە جیاوازەکان بخوا تا سوودی جیاواز لە هەموویان وەربگرێ وەلو پێش پێمان وابووە کە تەنها ڤیتامین ئەی و کۆلاجین و ئەم بابەتانە بۆ پێست زۆر موهیمە بەڵام لەبیری نەکەین کاتێک کە تۆ تەندروستی پێست ڕاگری خۆ ئەبێ وریای ئەو هۆکارانەش بی کە نەخۆشی بۆ دروست ئەکەن یەکێک لەوانە وەک لە ماڵە باسی کرد ڤیتامینەکانە وەکو ڤیتامین دی و بابەتی زینک ئەگەر ئەم ڤیتامین و کانزایانە ناهاوسەنگی هەبێ لە جەستەیا توشبوون دووبارە جەخت لەوە ئەکەم کە توشبوون بە نەخۆشیەکانی خۆیی واتە کۆئەندامی بەرگری خۆت کە هێرشەکاتەوە سەر خۆت زۆرتر ئەبن و یەکێک لەو نەخۆشیانەش لە ناویانا دەردەڕێویە. دەست خۆش. جا ڕەسەن یەکێکی تر لە کێشەکانی پێستمان کە لەوانەیە زۆر کەس و من خۆشم پێوەی ئەناڵێنم وشک بوونەوەی پێستمانە ئەو کەسانەی کە. پێشت پێستیان وشکە بە هەر هۆکارێک بێ هۆکاری نەخواردنەوەی ئاوی زۆر بێت یاخود هۆکارێکی جەستەیی خۆیان بێت یاخود هۆکارێک بێت بۆ بەکارهێنانی سابوونێکی خراپ یاخود پاکەرەوەیەکی دەموچاوی خراپ کە بەکاری بێنن کە لەگەڵ پێستیانە نەگونجێ هۆکار بێ بۆ ئەوەی کە پێستیان وشک کاتەوە. یان هۆکارە ژینگەیەکانیش ڕاستە بە دڵنیایەوە هۆکارە ژینگەیەکانیش یەکێکە لە حاڵەتەکان لە هەمان کاتا. جا لە یەکێک لە تازەترین توێژینەوەکان ئاماژەی بەوەیاوە کە ئەو کەسانەی کە پێستیان وشکە و هیچ شێدارکەرەوەیەکی بۆ بەکار ناهێنن هۆکارە بۆ ئەوەی کە درزی زۆر زۆر ورد لە پێستیانا دروست بێت کە بە چاو نابینرێ هۆکارە بۆ ئەوەی کە بەکتریا و ڤایرۆسەکان بچێتە ناو پێستیانەوە و تووشی کێشەکانی پێستیان بکات. جا با زانیاری زیاتر لەم توێژینەوە وەرگرین فەرموون. لە ڕاپۆرتێکی نوێی نەخۆشخانەی مایۆ کلینیکدا هۆشداری دەدرێت لەوەی کە وشکبوونەوەی پێست تەنها کێشەیەکی جوانکاری نییە، بەڵکو هۆکارێکی سەرەکییە بۆ تووشبوون بە هەوکردنی پێستی ترسناک. توێژینەوەکە باس لەوە دەکات کە پێستی وشک دەبێتە هۆی دروستبوونی درزی زۆر ورد کە بە چاوی ئاسایی نابینرێت، بەڵام وەک دەروازەیەک کراوە بۆ چوونە ناوەوەی بەکتریا و ڤایرۆسەکان کاردەکەن. شیکردنەوە زانستییەکان نیشانی دەدەن کە پێست بەربەستێکی پارێزەرە و خاوەنی چینێکی تەنکە لە چەوری و ترشەڵۆک. کاتێک پێست وشکەبێتەوە یان بەهۆی بەکارهێنانی سابوونی توندەوە ئەم چینە لەناوەچێ، هاوسەنگی pH تێکدەچێت. ئەمەش ڕێگە بۆ بەکتریای Staphylococcus aureus خۆش دەکا کە بچێتە ناو چینە قووڵەکانی پێست و ببێتە هۆی هەوکردنی شانەکان یاخود cellulitis و دروستبوونی زیپکە و سووربوونەوەی توند. داتاکان دەریدەخەن ئەو کەسانەی لە ناوچە وشکەکانا ئەژین یان گرنگی بە شیدارکردنەوەی پێستیان نادەن سێ هێندە زیاتر ڕووبەڕووی هەوکردنی پێست دەبن و بەراورد بەوانەی کە ڕۆژانە کرێمی شێدارکەرەوە بەکارئەهێنن. دکتۆر سارای تۆمسۆن، پسپۆڕی نەخۆشەکانی پێستە و دەڵێت، زۆرێک لەو نەخۆشانەی بەهۆی هەوکردنی توندی پێستەوە سەردانمان دەکەن، کاتێک سەیری مێژووی تەندروستیان دەکەین، دەبینین هۆکارە سەرەکیەکەی تەنها وشکبوونەوەی زۆری پێست بووە کە پشتگوێ خراوە. پێست کاتێک وشک دەبێتەوە چەسپاوی و نەرمی خانەکان لەدەست دەدات و وەک دیوارێکی درزبووی لێدێت. بەکتریاکان زۆر بە ئاسانی لەو درزەوە دەچنە ناو خوێن، ئەمەش لەو کەسانەدا بە تەمەن و ئەوانەی شەکرەیان هەیە دەبێتە هۆی مەترسی جددی لەسەر ژیانیان و بۆ دوورکەوتنەوە لەم مەترسییە پسپۆڕان جەخت دەکەنەوە لەسەر بەکارهێنانی کرێمی شێدارکەرەوە بەتایبەت دوای خۆشۆردن کاتێک پێست هێشتا کەمێک شێی پێوەیە، هەروەها ئامۆژگاری دەکرێت کە لە وەرزی زستاندا ئامێری شێدارکەرەوەی هەوا لە ماڵەکاندا بەکاربهێنن و بڕێکی زۆر لە ئاو بخۆنەوە. پاراستنی شێداری پێست تەنها بۆ جوانی و گەشانەوە نییە، بەڵکو قەڵغانێکی بایلۆژییە کە ڕێگری لە هێرشی وردە زیندەوەرە زیانبەخشەکان دەکات و سیستمی بەرگری پێست بە بەهێزی دەهێڵێتەوە. ئەو بەکتریایەی کە بە زۆرترین ڕێژە لە ناو جەستەی مرۆڤ و سەر ڕووکەشی پێستیش هەیە Staphylococcus aureus ە. ئەم جۆرە بەکتریایە بەکتریایەکە کە لە خودی جەستەیا بوونی هەیە و هۆکارێکی گەورەیە بۆی کە نەیەڵێ بەکتریای تری زیانبەخش لە جەستەی ئێمەیا گەشەکەن و دروست ببن و نەخۆشی دروست کەن، بەڵام ئەگەر بێت و ئەم کونیلانەی پێست گەورە ببن، یەکێک لەو هۆکارانەش وشکبوونەوەی پێستە، ئەم وشکبوونەوەی وا ئەکا کونیلەکان ببنە ڕێگە خۆشکەرێک و ببنە ڕێچکەیە بۆ ئەوەی کە ئەم بەکتریایانە بچنە ناوی و زۆر ببن و نەخۆشی سەر پێست و cellulitis و سووربوونەوە ئەم بابەتانە دروست کەن. هەر بۆیە لەم هەواڵە زۆر جەخت لە پاک ڕاگرتنی ڕووکەشی پێست ئەکا و جەخت لە بەکارهێنانی شێدارکەرەوە ئەگرێ بەتایبەت لەو وەرز و لەو جەوانەی کە زۆر وشکن و ئەگەر ژینگە پیس بێ ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە پێست زیاتر پێویستی بە شێدارکەرەوە بێ. جا ڕاستان زۆر زۆر کەسمان بیستووە کە باس لەوە ئەکەن ئەڵێ ئایا ئێمە دژە خۆر یاخود شێدارکەرەوە بۆ پێستمان بۆچی بەکاری بێنین پێویستمان پێی نییە خۆ ئەڵێ خۆ بەبێ ئەوەی دژە خۆریش یاخود شێدارکەرەوە بەکار بێنین هیچ کێشەیەک لە پێستمانا نییە ڕاستە لەوانەیە لە ئەم ئێستایەی کە تیایا ئەژیت هیچ کێشەیەک نەبێت بەڵام لە داهاتووە ئەو وردە ئەو وردە هینانەی کە دروست ئەبێ ئەو درزانەی کە لەسەر دەموچاو کە بە هۆکاری وشکبوونەوەی پێستێ دروست ئەبێ لەوانەیە بە چاو نابینرێت هۆکارە بۆ ئەوەی کە ئەو Staphylococcus aureus ەی کە ڕاسان باسی کرد کە جۆرێکە لە جۆرە جیاوازەکانی بەکتریا هێرشەکاتە سەر پێست و هۆکارە بۆ ئەوەی کە تووشی هەوکردنی پێستەکە کە دواتر سەردانی پزیشکی پسپۆرەکەی تایبەت بە بابەتەکە لەسەر ئەوە ئەدوێن کە ئایا هۆکارەکەی ئەمە چییە بە دڵنیایەوە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بە باش. باشی دەموچاوە پاک ڕانەگرتووە و لە هەمان کاتا شێدارکەرەوەیەکی تایبەتت بە پێستت ڕانەگرتووە، ئەکرێ ئەمانە هەر یەکێ بێ لە هۆکارەکان بە دڵنیایەوە. بێگومان یەکێک تریش لەو شتانەی کە خۆ باسەکرد دژەخۆر بوو. بەڵێ. با پێکەوە بچین لای ئەم هەواڵە، ئەم هەواڵەیان باس لە دژەخۆر ئەکا، با بزانین کاریگەری دژەخۆر سەبارەت بەم نەخۆشییە چۆنە. توێژینەوەیەکی نوێی پەیمانگای دەرماتۆلۆژی لە بەڕیتانیا دەریخستووە کە بەکارهێنانی ڕۆژانەی دژەخۆر گرنگترین و کاریگەرترین خووە بۆ پاراستنی تەندروستی پێست لە درێژخایەندا. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی پانزە ساڵ چاودێری 2000 کەسی کردووە، ئەیسەلمێنێ کە ئەو کەسانەی بە بەردەوامی دژەخۆر بەکارئەهێنن نەک تەنها لە شێرپەنجەی پێست دەپارێزرێن، بەڵکو پڕۆسەی پیری پێستیان بە ڕێژەی 40% خاوتر ئەبێتەوە. لە ڕووی زانستییەوە تیشکی سەروو بنەوشەیی دەبێتە هۆی تێکشکاندنی ڕیشاڵەکانی کۆلاجین و ئیلاستین لەناو پێستدا کە بەرپرسن لە توندی و گەنجی پێست، هەروەها ئەم تیشکە دەبێتە هۆی دروستبوونی گەردە سەربەستەکان کە زیان بە دی ئێن ئەی خانەکان دەگەیەنن و دەبێتە هۆی دروستبوونی پەڵەی قاوەیی و چروچبوونی پێشوەختە. توێژینەوەکان ئاماژە بەوەش دەکەن کە تیشکی خۆر تەنانەت لە ڕۆژە هەورەکانیش و لە پشت پەنجەرەی ماڵ و ئۆتۆمبێلیشەوە کاریگەری خۆی هەیە، بۆیە پاراستنی بەردەوام پێویستە بۆ ڕێگریکردن لەم زیانانە. دکتۆر دەیڤد فیشەر کە سەرۆکی تیمی توێژینەوەکەیە دەڵێ، زۆر کەس وائەزانن دژەخۆر تەنها بۆ کەنار دەریا یا وەرزی هاوینە، بەڵام ئەمە هەڵەیەکی گەورەیە، تیشکی UVA کە بەرپرسە لە پیری پێست و شێرپەنجە لە هەموو وەرزەکانا بوونی هەیە. بەکارهێنانی دژەخۆر وەک ئەوە وایە قەڵغانێکی تەنک بۆ دەوری خانەکانت بکێشی، ئەم خووە سادەیە ئەتوانێ ملیۆنان دۆلار لە تێچووی چارەسەری نەخۆشیەکانی پێست پاشکەوت بکات و ژیانی مرۆڤەکان لە مەترسی شێرپەنجەی پێست ڕزگار بکات. بۆ ئەوەی ئەم خووە بە شێوەیەکی تەندروست پەیڕەو بکرێت، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە دژەخۆرێک هەڵبژێرن کە SPF ەکەی لە 30 کەمتر نەبێت و هەروەها دوو بۆ سێ کاتژمێر جارێک نوێ بکرێتەوە ئەگەر لە دەرەوە بیت. هەروەها پێویستە هەموو ناوچە دیارەکانی جەستە وەکو مل و دەستەکانیش بگرێتەوە. جەخت دەکرێتەوە کە پاراستنی پێست لە تیشکی خۆر تەنها ڕەهەندێکی جوانکاری نییە، بەڵکو وەبەرهێنەرێکی ڕاستەقینەیە لە تەندروستی گشتی جەستەدا، چونکە پێست گەورەترین ئەندامی جەستەیە و هێڵی یەکەمی بەرگرییە دژی هەموو هۆکارە دەرەکیەکان. بەڕێزان هەواڵەکانی ئێمە لێرەیا کۆتایی هات جا لەگەڵمانە بمێن وەکو هەموو ڕۆژێ پسپۆڕی تایبەت بە بابەتەکە و بە نەخۆشیەکە لەگەڵمانە وەڵامی گرنگترین پرسیارەکان و چارەسەر و شێوازە جیاوازەکانیمان پێڵێ وچانیش کورد وەرەگرین و ئەگەڕێینەوە خزمەتان لەگەڵمانە بمێنن. بەڕێزانم بەخێر بێنەوە درێژە بە بڕگە و بابەتەکەمانەین دووبارە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بڕیار تەیب کە پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاریە دکتۆر زۆر بەخێر بێیت زۆر بەخێر دکتۆر بەگشتی تەوەری سەرەکی ئەمڕۆمان دەردەڕێوییە، بەڵام پێم خۆشە پێشەکی باسمان لە شێوازە جیاوازەکانی قژڕووتانەوە بۆ بکە و دواتریش وردە وردە باس لە دەردەڕێوی بە دیاریکراوی ئەکەین. کەلیمەی دەردەڕێوی لە alopecia areata یە پێوترێت بە ئینگلیزیەکەی و کەلیمەی alopecia واتە قژ هەڵوەرین بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین قژ هەڵوەرین یەک نەخۆشی نییە چەند نەخۆشیەکی زۆر لە خۆ ئەگرێت کە یەکێ لەوانە دەردەڕێوی و alopecia areata یە. واتە هەر کاتێ مووی جەستە کەم بۆوە هەڵوەری کە شێوەیەکی ناتەندروست بوو کە خۆی نابێ وابێت ئەمە پێوترێت alopecia. بۆیە alopecia جۆرەکانی زۆرە واتە ڕووتانەوە زۆر زۆرە. بۆنمونە لەوانەیە هەر ڕووتانەوەیە بێت دوای ئەوەی کە ڕێجیم کەسەکە ڕێجیمێکی زۆرەکە نەخۆشیەکی تووشە بێ بەنج وەرەگرێت کە پێڵن telogen effluvium ئەمە جۆرەکە لەوەی کە زۆر زۆر دووچاری بینەوە 80% خەڵک لە تەمەنیدا لەوانەیە جارێ دوو جار دووچارێ ببێتەوە بەبێ ئەو هۆکارانەی کە تووشێ بێت. بەڵێ. بە شێوەیەکی گشتی پۆلۆنێک بۆ alopecia ئەتوانین بڵێین scarring alopecia non scarring alopecia. باشە. scarring alopecia واتە ئەوەی کە بنکی مۆکان نامێنێ واتە بنکی مۆکە ئەپوکێتەوە کە ئەمانە ئەمەلی نییە مووی تیا بێتەوە چاک ئەگەر هاتوو زوو چارەسەر نەکرێ و زوو دەستنیشان نەکرێ. بەڵێ. non scarring alopecia کە مەجموعەی نەخۆشی گرێت و یەکێکیان بوو کە باسمان کرد telogen effluvium ەکە ئەوەی کە زۆربەی خەڵک دووچارێ بێتەوە یەکێکی تریان لەوانەی کە زۆر زۆر باوە دەردەڕێویە کە پێوترێ alopecia areata. بەڵێ کەواتە با تۆزێ لەسەر دەردەڕێوی قسە بکەین مادەم باش خودی دەردەڕێوی چییە وەک لەوەی باس کرد و چی جیایەکاتەوە لە جۆرەکانی تر؟ بەڵێ. نەخۆشی دەردە ڕێوی نەخۆشیی ئەندامی کۆندامی بەرگریمانە، واتە کۆندامی بەرگریمان بە شێوەیەکی هەڵە بنکی مۆکان هەڵەبژێرێت دژەتەن دروستەکا و ئەو فاکتەرانە دروستەکا کە لە بەرگری لەشە دژی مۆکان واتە بنکی مۆکان بێهێزەکە وردە وردە بنکی وەکە وای لێ مۆکانی زەعیفە بێ مۆکانەکەی مۆکەی لێ نایەتەوە بۆ شێوەیەکی کاتی تاکو ئەم بەرگریە کاتێ یا خۆی بە خۆی ئەزانێ خۆی ڕێگەخاتەوە یاخود بە بەکەرهێنانی عیلاج باشە بێتەوە. جۆرەکانی زۆر زۆرن هەیە هەنێ جۆرێ تەنها چەند پەڵێکی بچووکە کە پێڵێن alopecia areata کە تە لە بۆ لەوانەیە کاسی سەر بگرێتەوە مووەکانی سەر ڕیش بگرێتەوە مەنتیقەی ڕیش بگرێتەوە جەن تەنانەت جەستە جۆریش کەمانێک کە پێڵێن totalis کاتێک کە مووی برۆ و دەموچاو و قژ نامێنێت و ئەمەشیان زۆر ئەیبینین و جۆرێکشمان هەیە کە لە هەموان بەهێزتر و تا حەدێک چارەسەرەکەشی ناڕەحەتترە پێوترێن universalis واتە گشتگیر هەرچی مووی جەستەی هەیە هەموو شوێنێکی لەشی ئەوەرێت کەسەکە و نایمێنێت. زۆر چاکە دکتۆر پێم باشە باس لەسەر هۆکارەکانی بکەین بەگشتی هاوڵاتیان زۆر ئەو پرسیارە ئەکەن کە ئایا هۆکارەکانی چییە زۆر جار بیستومانە ئەکرێ کەمی ڤیتامینەکان بێ یاخود ئەکرێ قەلەقی و سترێس بێ لە ژیانا یاخود کۆئەندامی بەرگری بێ بەگشتی بۆمان باس کەی چەند هۆکاری هەیە و کامەیان سەرەکیترینیانە بۆی تووشی ئەم حاڵەتە بین؟ وەکو باسمان کرد هۆکاری کۆئەندامی بەرگریەکە کە هۆکاری سەرەکیە واتە میکانیزمی دروستبونەکەی ئەوەیە کە attack ی بنی موەکان ئەبێت لەلایەن کۆئەندامی بەرگری خۆمانەوە بەتایبەتی جۆرێ لە خڕۆکە سپیەکان کە پێڵێن T cell هەنێ دەردراو دەرەیا interleukin ەکان کە ئەبێتە هۆی ئەم پرۆسەیە ڕوئەیا بەڵام سترێس هۆکارێکە کە زیادیەکا واتە کەسێک کە قەلەقە بێ سترێسە بێ زیاتر هەموو کەسێ سترێسە بەس ئەوەی کە خۆی لەشی نەخۆشیەکەی تیا نەبێ تەبان ڕوونایە و هۆکاریش تر کە زۆر زۆر گرێ جین بۆ ماوەیی یانی واتە لە فامیلیای بین مەسەن برایەکی وا بووە باوکی وا بووە لە تەمەنیان ئەگەر بگەڕێیت و history یان لێ پرسیتەوە کەسیش کە وا بووە ئەڵێ وەڵا بۆ منە برا گەورەکەشم لە تەمەنێکا زیاتر دووچاری بۆ هەیبوو و هەروەها هۆکاریش کە لەو عایلانەیا زۆرە کە حەساسیەت و ڕەبۆیان هەیە واتە هەموویان ڕەبتێکیان هەیە بە کۆئەندامی بەرگریەوە ئەوەی ڕەبۆی هەیە ئەوەی پژمەی بەهارانەی هەیە وەکو نەخۆشیانە یا حەساسیەتی پێست لە تەمەنێکا کە پێڵێن atopy زۆربەی لەو عایلانەیا زۆرە کە ئەم نەخۆشیانە هەیە بۆیە ئەم پرسیارانە زۆر گرنگن کە لە نەخۆش بکرێت چونکە پرۆسەی چارەسەرەکەشمان دوایی ئەگۆڕێت کە بەبێت پێوە چارەسەری بۆ بکرێت. وە بۆشتان یەکلایی ئەکاتەوە کە سەرنجتان بەرەو لای چ نەخۆشیەک بچێ کاتێک. بێگومان بێگومان هەرچەند بە فەحسی کلینیکی کە فەحسێکەی زۆر بە ئاسانی بە dermoscope یا trichoscope ی پێوترێ کە سێری بنکی مووەکان ئەکەین یاخود مووەکە دەرێین زۆر زۆر وازح و کە ئەتوانین جیای بکەینەوە لە جۆرەکانی تری ڕووتانەوەی قژ. باشە دکتۆر هەر لە سەبارەت بە هۆکارەکان بەڵێ. پێم خۆشە کەمێ باس لە لایەنی ئەوە بکەین کە چۆن جەستە خۆی ئەبێتە بەرهەڵستکار، خۆی هێرش ئەکاتەوە سەر جەستە، یانی سیستەمی بەرگری باسەکەم. هەرچەندە ئەوەنەی بەدواداچوونم کرد ڕەنگە تێگەیشتنێکی 100% مان بۆ ئەم بابەتە نەبێ، بەڵام تازەترین تێگەیشتن چی یە؟ ئەم سیستەمی بەرگرییە بۆ هێرش ئەکاتەوە سەر ئەم جەستەیە خۆی؟ نەزانراوە. نازانین 100% بڵێین چیە، بەس وەکو وتمان جۆرێ لە خڕۆکە سپیەکان کە پێڵێن T، T helper هەیە و لەگەڵ cytotoxic هەیە، cytotoxic ەکان کۆ ئەبێتەوە چۆن ئەڵێی دەوری بنی موەکان هەیە بنی موەکان زۆر زۆر بێ هێزەکا هەوری پێکا نەخۆشی ئەخا لە نەتیجەی ئەو دەردراوانەی کە ئەم خڕۆکە سپیانە دەری ئەیەن ئەبێتە هۆی بێهێزکردنی موەکان و وەرینی موی ئەو شوێنە کە کەواتە لە باری ئاساییە سیستەمی بەرگری جەستە نابێت جەستەی خۆی بناسێتەوە بێگومان بەس کە تووشی ئەم نەخۆشیە بێ ئەیناسێتەوە. نەخۆشی تریشمان زۆرە بۆ نمونە نەخۆشی تر هەیە پێڵێن نەخۆشی گورگە سوورە داری زێبێ احمراری کە ئەمەش بە هەمان شێوە بە شێوەیەکی هەڵە بەرگری لەش، نەخۆشیی تر نەخۆشیی بەڵەکی، جا زۆر جار ئەم نەخۆشیانەش ڕەبتیان بەیەکەوە هەیە، بۆ نمونە کەسێک بە تایبەتی ئەو جۆرەی کە وتمان totalis ە هەموو جەستەی ئەگرێتەوە، زۆر جار پرسیاری دەکەی ئەی پەڵەی سپیت پێوە نییە؟ ئەڵێ بەرەوەڵا بەڵەکیشم هەیە دکتۆر، کە سەیرەکەی لە هەنێ شوێنا پەڵەی بەڵەکیشی هەیە، یاخود نەخۆشیی غودەی هاشیماتوشیان هەیە کە جۆرێکە لە نەخۆشیی هەناوێکان کە تووشی غودە بێت، زۆر جار ئەم نەخۆشیانە، یاخود شەکرە، نەخۆشی شەکرەش بە هەمان شێوە، زۆر جار ئەمانە چ کۆکۆڵی سندرۆمێکە چۆنڵی چەند نەخۆشیەکە بێکەوە کە لە کەسایا دەرەکەوێت. زۆر چاکە دکتۆر زۆر جار بیستومانە هاوڵاتیەک باس لەوە ئەکا ئەڵێ بۆ ماوەیەکی زۆر سیستمێکی خۆراکی تایبەت و ڕێجیمێکی تایبەتم پەیڕەو کردووە دواتر توشی ئەم حاڵەتی دەردەڕێویە بووم چ پەیوەندیەک لە نێوان دەردەڕێوی و خواردنی ئەو خواردنانەیە کە لە شێوازی ژیان و ڕۆژانەی ژیانمانا ئەیخۆین؟ بە شێوەیەکی زانستی هیچ پەیوەندیەکیان نیە وەکو باسمان کرد لەوەڵەوە ئەگەر هاتوو کەسێ ڕێجیمێکی زۆر بکا وەزنێکی زۆر دابەزێنێ خۆراکی باش نەبێت توشی ڕوتانەوە بێ بەڵام شەرت نیە دەردەڕەوی بێ لەوانەیە هەر ڕوتانەوە ئاسایەکە بێ کە ماوەی. ماوەیەک لەش ئەکەوێتە سوڕی سستبوونەوە، بە هەمان شێوەش مووەکان ئەکەوێتە سوڕی سستبوونەوە، پاشان لەگەڵ باشکردنەوەی تەندروستی و خۆراکیا باش ئەبێتەوە، چونکە ئێمە مووەکان لە سوڕی گەشەی مووەکان 70% بۆ هەشتای لە سوڕی دروستبوونایە کە پێڵێن anagen کە نزیکی دوو بۆ پێنج ساڵ تا جارێ تا حەوت ساڵی پێچێ پاشان مووەکان تەقریبەن 15% چێتە سوڕی telogen ەوە telogen ئەوەستێت تیایە دوایش دەبێ بە catagen کە ئەکەوێ مووەکان ئەکەوێت بۆیە ئەگەر هاتوو کاتێ یەکێک مەناعەی دابەزی خۆراکی باش نەبوو یاخود بەنجی وەرگرت عەمەلیاتێک کرا تەنانەت لەرز و تا دوای پەتا دوای کۆرۆنا زۆر کەس تووشی ڕووتانەوە بێ لەم حاڵەتانەیا زۆر مووی مووەکان بە خێرایی ئەچێتە سوڕی کەوتنەوە بۆیە لەپڕ قژی زۆر زۆر ئەڕووتێتەوە بەس پاش باشبوونەوەی تەندروستی ئەوانەشی باش ئەبێتەوە. بەڵێ دکتۆر لە نێو هۆکارەکانا باست لە هۆکاری دەروونی کرد کە ئەکرێ ببێتە هۆکاری سەرەکی ئەشکرێ بێتە هۆکارێکی خراپکەر ڕاستە. باس لە ترسی زۆر خێرا ئەکەم یانی تۆقینێکی لە پڕ هەواڵێکی زۆر ناخۆش ئەکرێ پێشتر هیچ کێشەیەکی نەبووبێ بەڵام ئەم هەواڵ و ئەم تۆقینە لە پڕا ئەم گۆڕانکاریە خێرایە لە باری دەروونی نەخۆشەکەیا ببێتە هۆکار و دروستی بەڵێ بکا؟ بێگومان ئەو کەسانەی کە لەشیان قابیلەتیە خۆی نەخۆشیەکەی تیایە بەس دەرنەکەوتوە بێتە هۆی دەرخستنی نەخۆشیەکە بۆیە زۆر جار کاتێ سترێسێک قەلەقیەکی زۆر ئەبێ کەس ئیمتیحانێکی ئەبێ هەواڵێکی ناخۆشی پێن کە وا کە مەناعەی لەشی تێک بات و وەک وتمان بە هەڵە هجوم ئەکاتە سەر بنی مۆکان ئەبێتە هۆی دەرکەوتنی نەخۆشەکە و خودی خۆشی نەخۆشیەکە کە دەرکەوت لە کەسەکە سترێس ئەبێ قەلەق ئەبێ ئەمە هۆکارێکی زۆر سەرەکیە کە چا نەبێتەوە و ئەم نەخۆشیە بێ سێر کرێت تەنها بەس نەخۆشیی پێست نیە بگرە نەخۆشیی دەروونیشە واتە یەکەم شت support بۆم نەخۆشانە بێ لایەنە دەروونیەکەیان بۆ ئاسوودە بکەین کە بەشێکە لە چارەسەرەکەمان و زۆر کاریگەری لەسەر چارەسەر هەیە. کەواتە ئێوە جگە لەوەی کە بایەخ بە لایەنی مووەکە ئەیەن زۆر لە لاشتان گرنگە لایەنی بێگومان دەروونی بێگومان نەخۆشەکە. لایەنی دەروونی کەسەکە زۆر زۆر گرنگە تەنانەت جاری وایە گەر بزانین کەسەکە زۆر بارودۆخی دەروونی باش نیە توانین ئیستیشارە بکەین بە دکتۆرێکی دەروونی حەبێکی هێورکەرەوەی لەگەڵا بۆ دابنێت کە ئەو قەلەقی و سترێسەی بۆ بڕەوێنێتەوە ئەو کاتە چارەسەرەکەی ئێمەش ئاسانترەکە و لە هەمان کاتا خۆمان دکتۆرەکان زۆر زۆرە بێ چۆنە reassurance ی بی بە نەخۆشەکە قسەی بۆ بکەی بڵێ ئەمە هیچ نییە دڵنەوایی و تەنانەت ئەبێ وشیارکردنەوەی خەڵکیش واتە زۆر جار بەداخەوە خەڵک کە کەسێکی وا بینێ خۆی لێ ئەڕەوێنێتەوە ئەڵێ لەوانەیە من توش ببم بگوازرێتەوە بۆ ئێمە نەخۆشیەکە نە بەکتریایە نە بە کاڕووە ناگوازرێتەوە واتە هیچ کاریگەری لەسەر چواردەوری نابێت بە عەکسەوە support ی خەڵک زۆر زۆر مهمە بۆیە من زۆر جار کەم نەخۆشانە لێنە لامان کلینیکەکەم شت تەوقەی لەگەڵەکەم بۆی ئەوەی بیتێ کە تۆ لێی ناترسی ئەوە زۆر زۆر لایەنی دەروونی نەخۆشەکە باشتر ئەکات کە ئەمە نەخۆشیەکە ناگوازێتەوە کەس لێوەی توش نابێ بڵاو نابێتەوە بۆ کەسی ناگوازێتەوە و زۆر زۆر safe ە. کەواتە لەوە نەترسن. بەڵێ لەوە نەترسن و ئەمەش زۆر زۆر گرنگە کە خەڵکیش وا معامەلەیان لەگەڵا بکات. زۆر چاکە دکتۆر لەوانەیە زۆر جار ئەو دەردەڕەویە پەڵەیەکی بچکۆلە بێت لە شوێنێکا بێ کە زۆر دیار نەبێ لەوانە کەسەکە بڕیاری ئەوە با کە تۆزێ پشتگوێی حاڵەتەکە بکات و گوێی نەیاتێ، مەترسی پشتگوێ خستنی حاڵەتەکە لە چیایە؟ ئایا ئەگەری هەیە پەڵەکە زیاتر بکات و تەواوی ناوچەکە بگرێتەوە؟ حاڵەتەکان فەرق ئەکات جاری وایە شتێکی زۆر زۆر کەمە کەسەکە کاتێ بۆ لامان ئەڵێ وەڵا کە ڕیشم تاشی هەستم پێکرد چەنە هەیە کە بۆی سێرەکەی مووی لێ هاتۆتەوە ئەمە هەیە و جاری وا هەر خۆی چابێتەوە گەر هاتوو کەم بێ بەڵام ئەگەر کەسەکە هەستی کرد پەڵەیەکە ئەبێ بە دوان ئەبێ بە سیان نابێ پشتگوێ بخا چونکە وەکو وتمان ئەگەر هاتوو بەردەوام بێ ئەم هێرشەی خڕۆکە سپیەکان بۆ بنی مۆکان بە شێوەیەکی دایمی لاوازیەکا و زۆر جار ئەو کەسانەی کە یەنە لامان بۆ چارەسەر یەکەم شت سێری پێستەکەیان ئەکەین بزانین بنکی مۆکان ماوە موی تیا ماوە ئەگەر موی تیا مابێت و هێزی ئەوی تیا بێت جارێکە کە چارەسەر وەرگرێ چارەسەرەکرێ و حاڵەتی کەمیش هەیە بەداخەوە زۆر پشتگوێی خستووە کە سێرەکەی تیا نیە ئەخیر جار پەنا بەینە بەر وەرگرتنی بایۆپسی پارچەیەکی بچکۆلە وەرەگرین ئەینێرین بۆ زەرع بۆ شانەزانی بزانین ماوە یان نەماوە ئەگەر هاتوو بنکی مۆکان بە شێوەیەکی گشتی بزانین مابێ ئەو کاتە توانین چارەسەری بۆ بکەین بۆیە دایم ئەبێ گرنگی پێ بەین ئەگەر هاتوو بۆ ماوەیەکی زۆر مایەوە پێویستە چارەسەر بکرێ و سەردانی پزیشک کا و کەسە ئیهمالی نەکات. بەڵێ دکتۆر سەبارەت بە شێواز و ڕواڵەتی دەرکەوتنی ئەم نەخۆشییە ئەم نەخۆشیە چۆن دەرەکەوێ ئایا ئەم پەڵەیە سووربوونەوەی لەگەڵایە بۆ نموونە ئایا ئارەقکردنەوەی لەگەڵایە چۆنە یان پەڵەیەکی سادەیە؟ بە شێوەیەکی گشتی نە سووربوونەوەی لەگەڵایە نە خورانی لەگەڵایە کەسەکە ئەڵێ لەپڕ هەستم کرد قژم شەو نوستبم بەیانی هەستام هەنێ موم بینی لەسەر سەرینەکەم لەپڕ دەستی کرد بە وەرین زۆربەی گەر دیقەتی بێ یا خۆی نەخۆشەکە دیقەتی با پێستێکی سافی لوسی هەیە و بە دەوری ئەگەر هاتوو active بێ هەنێ تاڵ کەوتووە هەنێ تاڵی تر لەسەر کەوتنە زەعیف بووە زۆر جار پێڵێن عەلامەتی exclamation mark یان نیشانەی تەعجوب. خەتێکە و نوقتەیەک لە ژێرەوەیە. ئەمە نیشانەی چیە دکتۆر؟ ئەمە نیشانەیە واتە کە چی؟ ئەکتیڤە نەخۆشەکە و یەکێکە لەو نیشانەی کە توانی پێی دەستنیشان کەی کە ئەمە دەردەڕەویە ئەم نەخۆشیە. بەڵێ جا دکتۆر کۆمەڵێ نەخۆشی تر هەیە کە زۆر وێنەیان لەم نەخۆشیە ئەچێ لە ڕواڵەتا زۆر لەمە چن ئەگەر هاوکارانم لەگەڵما بن کۆمەڵێ وێنەمان ئامادە کردووە کە ئەو نین بڵێین دەردەڕێوی نین بەڵام زۆر لەوە چێ پێم خۆشە تۆ ڕوونکردنەوەی زیاتر بەی ئەمەیان چیە و چۆنە؟ بەپێی ڕەسمەکە بێت ئەمە جۆرەیان tinea capitis ە واتە کەڕووی سەرە کەڕووی سەریش دوو جۆری هەیە هەنێ جۆریان هەیە کە تەنها بەس مووەکان ئەگرێتەوە دیوی دەرەوەی مووەکان ناچێتە بنکی مووەکانەوە ڕووتارەو ناکا بەس لەم ڕەسمەیانە ئەمە بە بە scarring alopecia ئەگەر چارەسەر نەکرێ پێڵێن kerion واتە سەرەک وەکو دوومەڵێکی لێ دوومەڵێک کە ئەو جەراحەتی تیایەتی کەڕووەکە دروستێکا بنکی مووەکان تێگەشکێنێ بۆیە گەر ئەمە چارەسەر نەکرێ ئەچێتە بابی scarring alopecia ئەوی کە مووی لێ نایەتەوە بە زووترین کات دەبێت چارەسەر کرێت و عیلاجی واتە تایبەت بە یەکجاری کەچەڵ ببێ ئەو شوێنە. ئەو شوێنەی پەڵەکە مووی لێ نایەتەوە ئەگەر هاتوو چارەسەر نەکرێت بەس ئەگەر چارەسەر کرێ عیلاجی دژە کەڕوو وەرگرێت بەپێی جۆری کەڕووەکە کە هەیەتی بۆ ماوەی سێ بۆ شەش مانگ بێ عیلاج وەرگرێت مووی لێیەتەوە مووەکان وەکو جارانێتەوە بەڵام گەر هاتوو زۆر تاخیر ببێت و بێتەوەی تێکشکانی نەمانی بنکی مووەکە نامێنێت. بەپێی کە بەڕێزیشتان ئاماژەتان پێ ئەمە جۆرێک لە سووربوونەوە هەیە بەڵێ ڕەنگە بەوە جیا بێگومان بکرێتەوە. ئەمە کە وتمان کەڕووە واتە infection ە بێ هەوکردنە بێ inflammation ە نەخۆشیە بێ بەڵێ. نەخۆشەکە هەست بە ئازارەکا هەست بە ئاوساییەکا زۆر جار نەخۆشەکەیەت ئەڵێت پێستی سەرم بڵ بووە ڕاستەکا بەڵێ کە دەستی پیانێ نەرم پەنجەیە بووە. چێتە ناوە نەرم بۆتەوە چونکە هەوی کردووە ئاوی بەڵێ. تیا کۆبێتەوە جگە لە جەراعەتیش جاری وایە تەنانەت کە دەستی پیانە لە شوێنێک کۆتەقێت جەراعەتێکی بەڵێ. زەرداو ێتە دەرەوە. باشە حاڵەتێکی ترمان هەیە وێنەیەکی ترمان هەیە کە ئەویش زۆر لەم دیاردەیە ئەچێ ئەمەیان چیە دکتۆر ئەگەر بۆمان ڕوون بکەیتەوە؟ ئەمەیان پێڵین trichotillomania واتە خووی دەرهێنانی قژ ئەو کەسانی کە زۆر سترێسن زۆر زۆر قەلەقە بن دەستکاری شوێنێکی قژیان ئەکا ئەبێ بە خوویان ئیتر خووی پێوەگرێ دەستکاری ئەکا بۆیە گەر دیقەتی بەین بۆ جیاکردنەوە کاتێ ئێمە بە dermoscope یش سەیرەکەین تەقریبەن وەکو ئەم ڕەسمە دەرەکەوێ مووەکان لە ئاستی جیاوازا قرتاوە موویەک بچووکە موویەک گەورەترە موویە درێژترە مووی زۆر درێژی تیایە و بێخەکەشی تا حەدێک برینارە بێت وەکو لە ڕەسمەکە لە هەنێ شوێنا سوور بۆتەوە لە نەتیجەی دەستکاری کردنی خۆی کە نینۆکەکانی ڕایەکێشێ پێستەکە ڕاکێشێ یا پێڵێن traction alopecia زۆربەی خووە هەنێک کەسیش بە تایبەتی لە ئافرەتانە لە نەتیجەی بەستنی قژی زۆر ئەمەی کە چۆنەڵێن کەزیەکەن یاخود بە تەوقە تۆنگەی بەستن یاخود ئەگەر هاتوو دایکێک دڵ ڕەق بێت زۆر قژی مناڵەکەی ڕابکێشێ لەوانەیە ئەوەش سەبەبە بۆ دروستبوونی ئەم حاڵەتە. ئەکرێ خۆی وای لە خۆی کردبێ. بێگومان زۆر جار نەخۆش یەت بۆ ڕاکێشانی ئینتیباهی چواردەورەکەی کێشەیەکی هەیە لە ماڵەوە ئەیەوێ گرنگی پێ بەنێ هەست دەکا پشتگوێ خراوە زۆر جار لە مناڵانا ئەیبینین کە سەر ئەیبینی بە دایک و باوکەکەی ئەڵێی ئێوە پشتگوێتان نەخستووە کێشەیەکی نییە ئەڵێ وەڵا وڕکی لە فڵان شت گرتووە ماوەیەکە بێتاقەتە بۆی ئینتیباهیان ڕاکێشێ وابزانن نەخۆشن خۆی خودی خۆی دروستی ئەکا بۆ خۆی ئەم حاڵەتە. دەستت خۆش بێ باشە با وێنەیەکی تریش ببینین کە ئەمیش هەر پێم وابێ زۆر لەوە چێ ئەمەیان لە نێو زۆر خەڵکیشا باوە. ڕاست تۆزێ وایە باسی ئەمەشمان بۆ وایە بکە دکتۆر. ئەمەیان ڕووتانەوەی بۆماوەیی کە پێڵێن androgenetic alopecia واتە ڕووتانەوەی هۆڕمۆنی کە زۆربەی لە پیاوان ئەیبین و لە ئافرەتانیشا ڕوایە واتە هۆڕمۆنی تێستۆستیرۆن کە لە لەشی پیاوانیشا هەیە و لە لەشی ئافرەتیشا هەیە بنکی مووەکانی ئەم کەسە بەشی پێشەوی سەر بە تایبەتی ئەو مەنتیقەیە receptor ێکی هەیە واتە وەرگرێکی هەیە بۆ ئەم هۆڕمۆنی پیاوانە بە بنکی مووەکەوە نووسێ تا بێ لەگەڵ تەمەنا مووەکان باریک و بێهێز و زەعیفە بێ تا بێ بە بنکی هەموو موویەکەوە ڕژێنێکی چەوری هەیە ڕژێنەکە active ترە بێ و کەسانە زۆر ئەگەر لێیان پرسی ئەڵێ قژت چەور نیە ئەڵێ بەرەوەڵا کە سەرەشۆم ناگاتە نیوەڕۆ قژم چەور چەورە بێتەوە بۆیە تا بێ مووەکانیان بێهێزە بێت مووەکانیان زەعیفترە بێت ئەمیش پێویستی بە چارەسەر هەیە تا زووتر چارەسەر کرێ ئەتوانین بۆ ماوەیەکی زۆرتر مووەکان بێڵینەوە بە شێوەیەکی تەندروستتر ڕەشتر بەڵام لێتان ناشارمەوە لەگەڵ تەمەنا ئەڕوات واتە چەند عیلاجەکان بەکارێنین حەلی نیایی تەنها زەرعە واتە کە چاندنەوەیە چونکە ئەو مووی لە پشتەوە وەرەگری ئەم receptor ەی نییە کەستان بینیوە مەسەلەن کە چەڵدەی ئەمەی نەبێ هەمووی زۆربەی ئەم مەنتیقەی هەیە چونکە ئەوە receptor ی نییە بۆ هۆرمۆنی پیاوانەکە و ئەو مووەشکەی هێنیتەوە 95% ی ئەژێتەوە کۆی لە پێشەوە دانێت و ئەمێنێتەوە. زۆر چاک دکتۆر بەدڵنیایەوە هەریەک لەمانە دیاریکردنی نەخۆشیەکە و تەشخیسکردنەکەی جیاوازە و هەریەک لەمانەشە جۆرە چارەسەرێکی جیاوازتری هەیە پێم خۆشە باس لە چارەسەری تایبەت بە دەردەڕێوی بکەین چارەسەرە جیاوازەکانی چیە ئایا دەرمانە یاخود چاندنەوەی وەکو خۆت ئاماژەو پێ یاخود هەر دەرزیەکی بە قۆتکردنی ئەو بێخی سەرە بێ ئایا چ جۆرە چارەسەرێکی جیاواز جیاوازمان هەیە؟ وەکو باسمان کرد نەخۆشیەکی هەناویە بەرگری ئێمە یەکەم شت پێش ئەوەی دەست کەین بە چارەسەری مووەکان ئەبێ مەناعەی کەسەکە ڕێک بکەینەوە بۆیە پەنا ئەبەین بۆ هێورکەرەوەی مەناعەوانی ئەو دەرزیانەی کە مەناعە دابەزێنێ بەسەر لە بەسیترینیانەوە دەرزی کۆرتیزۆن و جۆرەکانێتی کە ئەمانە ستیرۆیدەکانە کە بێتە هۆی هێورکردنەوەی مەناعە دابەزانی مەناعەی کەسەکە بۆ ماوەیەک تاکو وردە وردە. کاریگەری نامێنێت باشە. بە شێوەی دەرزی ئەکرێت بەڵام ئەمەش ئەبێت لە شێوەی زۆرا نەبێت لە ژێر چاودێری پزیشکا بێت چونکە مادە کۆرتیزۆنەکان و ستیرۆیدەکان زۆر بەکارهێنانیشی خۆی خراپ لەوانەیە بێتە تەنانەت هۆکارە ڕاست. بۆ زیاتر ڕووتانەوەکە rebound کاتەوە بۆیە ئەمە ئەبێ هاوسەنگی ڕاگرین بەپێی پێویستی چەند پێویستە ئەوەنەی بەینێ زۆر جار پەنا ئەبەین بۆ ستیرۆیدەکان بە شێوەی دەرزی ئەگەر هاتوو پەڵەکە active بێ ئەتوانین ئەویش بە شێوەی تەخفیف ئەکرێت چونکە نابێت باش. دەرزی کۆرتیزۆنەکە ڕاستەوخۆ لێرە ئەبێت هۆی چاڵبوونی پێستەکە نەمانی بنی مووەکان بە شێوەی تەخفیف بە پێی جۆری پێستەکە بە پێی جۆری ڕووتانەوەکە بە دەرزی یاخود بە بەکارهێنانی قەترە و دەرمان بەکارێهێنین ئەگەر هاتوو پێمان چارەسەر نەکرا پاشان ئەچینە سەر دەرزی و دەرمانەکان کە بە سیستمی وەرەگرێت واتە چێتە ناو جەستەوە هەموویەوە و خۆشبەختانە بە تایبەتی بۆ ئەو جۆرەی کە باسمان کرد ئەمە هەواڵێکی دڵخۆشکەرە چارەسەری بایلۆجیمان ئێستا هەیە باش ئەمە ڕەنگە چیە تۆزێک گران بێت لە بازاڕا هەنێ حەب هەیە وەکو baricitinib tofacitinib پێڵەن JAK inhibitor ەکان بەڵێ. ئەمانە کە زۆر نەخۆشی تر وەکو نەخۆشی ڕۆماتیزمە و هەنێ نەخۆشی کە بەکارێنرێ و تەقریبەن بۆ ماوەی ساڵێکە بێ کە بەڵێ. FDA ڕێگەی پێیاوە وەکو چ یەکێ لە چارەسەرە بنەما سەرەکیەکان بۆ چارەسەری alopecia totalis واتە ئەمەش بۆ هەموو کەسێ بەکاری نانی یەکێ پەڵەیەکی بچکۆلەی هەیە بەپێی ڕێنمایەکان بەپێی ئەو بنەما زانستیانەی دانراوە کە 20% ی جەستەی زیاتر بێت کە شوێنەکان زۆر بگرێتەوە دەست و لەش و هەموو بەڵێ. ناوچەکانی کەی بێ ڕێگەکانی کەت بەکار هێناوە پێشتر چارەسەر نەبووە ئەتوانین ئەم حەبەیان بۆ دابنێین بەڵام ئەوەی ئەم حەبە وەکو حەبی زەختە و شەکرەی لێ chronic ە بەڵێ. یانی کەسەکە ئەوە نیە نابێت وەعدی ئەوەی پێ بەی بڵێی ئەمەت هێنێ و چاکەبیت و تەواو ئەیوەستێنین ڕاستە لەوەڵەوە بە dose ێکی زۆر بە ڕێژەیەکی زۆر دەست پێکەین وردە وردە توانین کەمی بکەینەوە بۆ ڕۆژەنا ڕۆژ بۆ هەفتەی دوو دەنەک بەڵام ئەبێ نەخۆشەکە پلانی ئەوەی هەبێ و توانای مادی ئەوەی هەبێت بەلایەنی کە بۆ بۆ بەڵێ. ماوەی ساڵ بۆ دوو ساڵ بەردەوام بێت لەسەر ئەم حەبە. بەڵێ جا خۆی دکتۆر هەر یەکێ لە پرسیارەکانم ئەوە بوو ڕاستی ئەو دەرمانە تازەی کە بە JAK inhibitor بەڵێ. ناسراوە بەڵام خۆت ئاماژەت پێیا کەواتە پرسیارێکی تر بکەم چۆن وەکو ئێوە وەکو دکتۆر مامەڵە لەگەڵ ئەوە ئەکەن کۆئەندامی بەرگری نەخۆشەکە دابگرن بەڵام لە هەمان کاتا ئەوەندە دای نەگرن کە تووشی گرفتی تریش ببێ؟ من دایم کە بۆ نەخۆشەکانی باس ئەکەم biological ەکان وەکو ساروخ و درۆنیان هێنمە بەرچاو بەڵێ. مەسەلەن ئێمە ئەوانەی کە باس ئەکەین کۆرتیزۆن یا دەرزەکانی کە وەکو methotrexate و دەرزی مەناعەکان بەڵێ. کە ئەمانە کیمیایەکانیان پێڵێن وەکو تەریقە کۆنەکە وەکو وایە تۆ ساروخێ بنێی بە گەڕەکێکەوە بەڵێ. بەڵام بایۆلۆجیکەکان وەکو وایە تۆ درۆنێکی بچکۆلە بنێری تەنها زەلامێکە بۆ کوژە واتە ئەینێری بۆ جۆرێ لە خڕۆکە سپیەکان لە T cell ەکان بەڵێ. کە بەرپرسیارە لە دروستکردنی ئەو interleukin انەی کە نەخۆشیەکەت بۆ دروست دەکا واتە مەناعەی کەسەکە هەمووی دانابەزێنێت تەنها کار لەسەر ئەو جۆرە ئەکا کە تۆ پێویستە نەمێنێ لە بەڵێ. لەشا بۆیە زۆر زۆر safe ە زۆر زۆر بێ زەرەرە تەنانەت توان بڵێین لە عیلاجی کۆرتیزۆنیش safe ترە تەبعەن بێگومان ئەبێ هەنێ فەحسی ئەنزیماتی جگەر بکرێ پێشەوە فەحسی چەوری خوێن بکرێ چونکە ئەمانە بەرزەکاتەوە تۆزێ خەستی خوێن دەوری بەڵێ. هەیە لەسەریا وەکو بنەماکان بۆ یەکەوی دوو مانگ جارێکیش دەبێ وەکو screen فەحسانە بکەیتەوە بۆ نەخۆشەکە چاودێری بکرێت. بۆی کاریگەری خراپ نیە لەسەر بۆ بەڵێ. نەخۆشەکە دروست نەکەی ئەگەر هاتوو باش بوو شتەکان ئەتوانی بەردەوام بی ئەگەر نەبوو ئەتوانی یا dose ەکە کەم بکەیتەوە یاخود بچیتە سەر دەرمانیش تر بەڵێ. بۆی بوەستێنی ئەو دەرمانە. زۆر باشە دکتۆر خۆشحاڵ بووین دەست بژی خۆش بی سپاس و زۆر زۆر مەمنونتان سپاس ئەکەم بۆ سپاس زانیاریەکانت بژی. بەشێکی گشتی هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان هیوادارم هەتا بەرنامەیەکی تر هەموو لایە بە دوور بن لەم گرفتە تەندروستیانە و هەمیشە تەندروست باش بن و بەخواتان ئەسپێرین لێرەوە خواتان لەگەڵ دووبارە بێت. زۆر سپاس بۆ دکتۆر سپاس دکتۆر زۆر زۆر مەمنونتان بەخێر بێی زۆر زۆر خۆشحاڵ بووین و زۆر سپاس بۆ ئێوەش کە لەگەڵمانا بوون هیوادارم هەر دڵخۆش و تەندروست باش بن و دوور بن لە هەر کێشەیەکی تەندروستی جەستەدان و هیوادارم هەر دڵخۆش بن و خواتان لەگەڵ بێ ئازیزانم.